دەرم گەلی برانە گەلی برادەری ناغەمە دنیاە ئەوڕۆ لە درێ مندا کردەوە تەکبیرە لەگەڵایە. من دەرم چاوەگەم چ بکەم؟ وەڵا دەرم ئەو جعۆیە لە من بووی تۆ بەرایە. من دەرم یا ڕەبی خودایە تو بکەی ئەو جعۆیە لە بۆ خۆت ببەوە، بەشکەم ئەمنێ سەرێ خۆم دادەنێمەوە. ئای دەرم سەر دنیا دەرم یا ڕەبی خوایە کو بە هیلاک چیمایە عالەم لە بۆ ئەولادی عەسایتەوە. وەڵا دەرم ئەمێ ئەن بوویمەوە گوزی لێ بن دیوارە ئان. ئای ئای سەعید حەیران، ئەو حەیرانە لۆ چێ دەرێ؟ کچێ لۆ چێ دەرێم؟ کچێ والله لە خەفەتان دەرێم، کچێ والله لە دەردێ درێ خۆم دەرێم، کچێ والله ئەو جعۆیە هەنایە منی پرخین کرد، کچێ نازانم نییە ژیان کووە لە دەست ئەو جعۆیە. والله نازانم. دیسان ئەتلۆ بە جعۆت گرتیە؟ ئەت فەقیر ئەو جعۆیە کوڕە گەنجە، ئەویش پیاو، ئەویش دەیوێ ژنە چی بینی؟ بۆچی ئەو عالەمەی چ جعۆ جعۆتە؟ ئەتو ئێستا بام برێ ئەو جعۆیە الان لە چێ دەرێیە؟ ئەرێ چیە چێ لە دەرێیە کوڕەکەت؟ لە دەرێیە؟ ئەدی کچێ ئەو جەوەرە شێت مەبا، کچێ چەند جارم پێت گوتیە ئەو جعۆیە با نەستە دەرێ، کچێ ئەو جعۆیە هەموو قەلبی مشکیلەیە، کچێ تەمەشای ژنان دەکا ژن، کچێ چاوی لەسەر ژنان هەر ناگری، والله ڕۆژێک دادێ تووشی قەزیەکی گەورەم دەکا بە قورعان. ئەرێ تو بابینی؟ بابینی و چی ئەو خەڵکە و چی ئەو بابان دەم ڕۆژینە چی لۆی بینە؟ کچێ چێ مێرد بەوەی دەکا؟ لۆ کچێ دیارە عالەم چیژی خۆی لێ بەرایە بداتەو شێت و ژوورەی؟ لۆ لۆ کوڕت لۆ شێتە بابە، لۆ لۆ شێتی دەکەیت وا برێ خەڵک چ دەرێ؟ کچێ هیچ عەیب نییە سەعید، کوڕەکەت هیچ عەیب نییە، با نەیەتە ماڵێ، بێتە ماڵێ خەم و دەردم دەداتێ، کاکەوە ژنی دێنێ ژنی لۆی بینە و تەواو. ئەی خوایە بە قوربان بم، خوایە خوایە ئەمە تووشی چ عائیلەکی بوومە، چ ژن و ئەولادەکی بوویمە؟ سەعید ئەفەندی لۆ ئەمە چ عەیبمانە ها؟ هێشتا عەیبمان نییە؟ چما عەیب کووە؟ ئەدی ئەگەمە عەیبمان نەبی چی عەیب هەیە؟ هەستە بڕۆ بینۆ ژووری، هەستە هەستە بڕۆ بینۆ ژووری، هەستە. وەڵە بە قسەی تو ناکەم و ناینم، دا بڕۆ. هێ؟ هەرێ وەڵە. ئەو زەوەرە تخوا وەرە ژن نییە، حەین دەرێ نییە، یەک بەرمیلە، یەک باچ، یەک بەرمیلە ئاقی ئەوەن دۆکەی نییە. ئۆف، ئۆف لە دەستەوانەوە. ئەوەی دەرێم خوایە ئەتومارەکی خۆش نەدامن، نەژ نەئاقرێ نە ئەولاد. خوایە دەرێم ئەمە سەرێ خۆم چێوە گرم لە دەستی ئەو ژن و ئەولادە. ئای های دەرێم خوایە یارەبی نیاو خانێمان بەسەدا تەبەکە لە کۆرە و دنیای ببینەوە وەبی هەموومان لە بۆ خۆمان ئیسرعات بکەن، ئەمن لە دەست ئەو نە لە دەست جعۆی بمەوە. یا ڕەبی خوایە، یا ڕەبی خوایە لۆ خاتری گەورە و عەزەمەتی خۆت، یان ئەوە تەفڕە ئاقرەکیان بدەی لۆ خۆیان پێ بڕی و بچن، یان ئەمن لە کۆرەوان کەیەوە، یان ئەوان لە کۆرەم بکەیەوە، لێک دیمان خلاص کەن. والله هەناوم پڕخین بوو. ئەش ئەش جعۆ. باشە زێڕین بۆ نەهاو وەڵی خەریکە سوێمە بێتەوانێ، بەخوا بڕۆ هەر پێڵێم ئەڵێم خۆشمەی خۆشمەوی گوڵێکیە دیاکەم دەی خوا بێ هەر بەڵام هاو خوا بە یارمەتی خۆ. بەڵێ فەرموو. چۆنی باشی حماڵە باشە؟ باشم فەرموو، باش بم خراپ بم بە تۆ چی؟ لە گوڵەوە بۆ دڵ ئەم گوڵم لێ وەرگری زۆر مەمنون دەبم. ئەوە کەی گوڵەوە گەڵایە گەڵا لای باخ. فەرقی چیە ئەویش گوڵەگریە. چیتەوێ؟ وەڵی خۆشمەوی. خۆشەویستی چیە و باسی چیەکەی؟ بەخوام جارە قسەی وا دووبارەکەی تۆ ڕێگیەم بۆ لای باوکم. نه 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 بۆ باوکم نه، بۆ خۆم، بۆ خۆم من تۆم خۆشەوێ. کورە من تۆم خۆش ناوێ وازم. نه نه محاولە بکە، محاولە بکە. محاولە ناکەم، ئەم جارە ئاخر جارێ بێ ڕێگەم پێ بگری، تێگەیشتی؟ ئەزای چۆنە هەر حەزم چۆن قسە بکەن بێکەوانیە. هیچ قسەیەکم نییە لەگەڵ تۆ، یەم بۆ لای باوکەوە پێم وتی ئاخر ئاگادارکردنەوە. بەخوا وازی لێ نایەنم، هەر ئەوی بۆ من بی. وازی لێ نایەنم، بەخوا وازی لێ نایەنم. باشە چۆن بیبینمەی هاوار؟ باشە شتە جوانە چۆن یەتە دەرە من مەعادە لێدا وەستاوم؟ دەی جوعە، دەی جوعە فکرەیەکی بۆ بێنە. وەڵا ئێستا سێکتەکە دایمە بۆی بێتە دەرەوە. ئەوە وەڵا ماڵی خۆمانە، بەخوا منیش گێشم. ئەی چۆن؟ فکرەم لەلایە، فکرە. دەی خوایە، خوایە دەی زێڕیم بێتە دەرەوە. ئەمە چما پێی نییە ئەو پیزە لۆ دەکەوە؟ حەچای وەرە تەعجیبم سکرین تەواو نەبیتن. وزەری و شانسەکە من بۆی زێڕیم ببینم کەچی ڕەوفە درێژ هاتە دەرەوە. باشە سکتمان تەواو نییە ئەمە نازانم تعادلین ئێوە هیچمان پێ نەکردیا نە تەلەڤیزیۆن پێ مبردەش پێ نییە وڵ تاجەوە بە قورئان. وەڵڵاهی خۆ دەگرم بزانم ئەوە چیە ئەو سەی دێتە خوارێ. ئەوە تو سکەی دێنە خوارێ ها؟ چ دێنە خوارێ ها؟ وەدووە. برا عیب ناکەم شەرم ناکەم بۆ سگەتی عالەمی دێنە خوارێ سعید کورە کاکە وە چێ گۆڵو ئەوە کوڕ تێیە کورە دە ڕاوەستن ڕا تیارە چێ تیارە ئەڵڵا وە چێ وە چ قەومایە هەی مارێ بابت خرانە بێرێ وەڵا ئەوە تخوا ئەوە وەزعە ئەوە ئەمە تەواو نییە ئەوە چ تەواو چێ کاکە چێ عیب نییە شەرم نییە لۆنگۆ لۆ کوڕتان سکێتی لەم دێتە خوارێ چێ دەرێ نە جارێک نە دوو نە سێ بە چاوی خۆ دیتیە بە چاوی خۆم دیتەوە تۆ دە ڕاوەستە ژنێ با پیاو قسەکی بکا ئێ بوختانی پێ دەکەم. بوختانی پێ دەکەم ئا چ دەینتە خوارێ سرکێت ئەها سرکێت ئەها. سنداقم چۆی ما لۆ دەینە خوارێ کوڕم من نەوتم زایم عادی یان ئەسڵە هەر ئەوە نەبوو. عادی ئەسڵە؟ عادی و ئەسلی لۆ چێ لێی مەدە سعید لێی مەدە ئاسی لێ بیرە ئەخە بزانم لۆ چی لێی لە دەدەی؟ سرکێتی عادی ئەوە نەسیحەتە کرێ. بە قسەی خەڵکی مەکە لۆ لێی دەدەی لە کوڕت دەدەی ها کسێ بە کۆرانی دادەستی سرکێتی عالەمی دەیتە خوارێ خێر بوختانی پێ دەکەن وازی لێ بێنە بوختانی پێ دەکەی؟ ئا بوختانە با پێ دێم سعید ئەوەل و ئاخیر وا پێ دێم نسحەت دەکەی نسحەت کاکە نا چی خراپ پێتان دەکەم ئەو ئەمە ڕۆیشتم هیچ قسەش ناکەم. باشە کاکە باشە جارەشکە نالم لۆتان بینتە خوارێ ئەوە سرکێتان لێ بینتە خوارێ لۆ سرکێ دێنی خوارێ. ئەزای کێ باوکە حەزم لە زێڕینی کچی کردووە ئەوەی ڕاستی بێ ئەچم دایم بووی بێتە دەرەوە. هەی یەعنی ئەتوو سرکێتی دێنی خوارێ ئەی چۆن؟ هەتا چیشەکەی بێتە دەرێ. ئا چ ناقڵم؟ ڕاستی فکرەیە ئەی چۆن؟ لێی مەدە سعید وازی لێ بینە ڕاوە کچێ بانی کچێ دەڕاوە بانیوە منی بکەم. بابنی بابنی دەشنە چلۆی بینەوە ژنی دەوێ هەتوو وەرە. لۆ بەلێدا هەلە چلۆی عیلاجی بکە بەلێدانێ دەبی هەتوو ئەمە شوو کردووە بە پڵنگ ئەمە چیە منە هارە؟ هەتوو باشە باش ئاخر وەرە بزانم هەی شێت و شوور هەتوو ئەو فکرە لە چێ هینا والله نییە ئەمن بەو ئاخراتی خۆم فکری وەی ناکەم سرکێتی بینمە خوارێ تا ئەو بێتە دەرێ. ئەخ نایەتە دەرەوانێ من شوو سکرێکە دایەوانێ ئیتر زێڕی ناتە دەرەوە. ئەی بەخوای چاو ناتە دەرێ. بەس نەسیحەتی ئەوش کوردە وتێ داوەشێ بۆ هەر لە ماڵەوەی. ئەها بزانە بزانە ئەتوو باشە باشە ئەتوو ژنت دەوێ؟ ژنت دەوێ ئێ دە کوڕم مادام ژنت دەوێ مادام ئەو هۆشەت هەیە ئەو ئاقرت هەیە مادام ئاقرت لێی مەدە لێ سعید واز لێ بینە لێی مەدە کچێ دە هەر ئەو کوڕەتەیە لۆ شێتە کچێ والله شەیتان دەرئوفی عاقلترە شەیتان دەرێ نییە لە بنجێ توش دە بەرێ بەس دەرێن مافی ژنان هەیە لێت نادەم ئاخر نییە ئەتوو سانا. مادام ئەتوو عەزل لە ژنەیە دەوەرە کاسبیەکی بکە دەی. ئێ کاسبی کووە کاسبی ماوە؟ هەدی کو کاسبی نما کوڕم ئەدی عالەمە کویش دەکا. ئێ چی بکەم نازانم. ئیشە دەکەی؟ ئا سایەق تایرەی حەزم لێیە. سایەق تایرە. کورە تو سایەقی کەر و عارەبانەت پێ ناکرێ بزەی تایرت پێ دەکرێ. با پێت برێم کوڕم ئەتوو بڕۆ ئیشێ بکە بڕەک خۆت خڕکەوە بەشکم ڕەوفیش نیە سبەینێ چیژت بداتێ برێن ئەو کوڕە ئاقرە و ئیشێ دەکا و ئەوها ئەوها ئەدی نارێ جێ لێ نەبووە دەرێ کاسبێ خۆت دەکەی خۆشەویستی خەرجی. بەرە وەڵا. ئەوەندەش وەیە. ئەوجا ئەمن یەکەکی دەناسم نیە برادەرمە زۆر برادەرمە. ئا پێی دەرێم دەرێم کاکە کوڕەکمان هەیە لۆمان لەک نەخۆ لە ئیشێ دا. ئێ وەڵا منیش ئیشەکەم. وەعد. وەعد. ئێ ژنێ ئەو تەلەفۆنەم لۆ بینە ئەلعان تەلەفۆنێکی لۆ دەکەم. ئێ باشە. باشە عەیب ناکە دایمە لە ماڵەوەی ڕەوف؟ چی؟ نەمزانی لە ماڵەوەی سەرکەتەکەم دایەوانیە و شتێکی درێژ دەرپەڕی. ئەدی نابینی دەچم تەلەفۆنی دەینم دەی. دەبڕۆ دەبڕۆ ئەدی نابینی بابشت لە ماریا؟ خۆ ئەمنیش لەبەرە تو ناسمە دەرێ ڕەوفیش لەبەر چیژەکەی ناس دەرێ مەعنا ئەمن و ڕەوف لە ماریا عاسێ بووین. ئێستا باشە تۆ تەلەفۆنێ بۆ کابرایەکە بڵێ خێرا ئیشێکمان بۆ بدۆزەرە بۆ. سعید ها. تەلەفۆن بکە دەی. دە ڕاوەستە. کوڕەکەم عاقڵە ئیشکەرە. بەسە ها با پێت برێم ئیشێ نەکەی کورە نییە ئەو جارە نییە بێ و برێشەوە چەند جارە ئیش لۆ بینم و ئیشێ ناکەی. ئەڵێم دایکە وەنە خۆشە لە کارتەکان نووسن زێڕین بۆ جوعە. ئیشاڵە بۆ دەبێ کوڕە شیرینەکەم کوڕە وس نازارەکەم. وس کەس قسەی نەکا. ئەلۆ سلام علیکم باشی برایە جوانەکەم باشی واللە بە تەمای خۆی باش دەبی شاڵە ئاه کورە وەڵا برێم لۆ هێنکە بڕم هەرێ وەڵا هەرێ وەڵا کاکە ئەوە دەزانین چیە گۆتم کوڕەکەم هەیە پێ ڕاگەیە و گەورە بووە و ئەلحەمدوللا بەخوای نییە هەنچی دوو زەلامانە دەرێم عەزمان لێ ئیشێک بکە کورە وەڵڵاهی لە توش زیاتر سیقەم بە کەس نییە یعنی یعنی کو ئەوجا ئەمن لۆ دەهی مەکنت ئەتوو نییە بەس بیبینی ئاخرت دەیگری وەڵاهی کوڕەکی باش کوڕەکی درساف کوڕەکی ئەمین کوڕەکی دەست پاک دەهی مەکن لەکنە خۆت ئیشی پێ بکە و ئەمن و توش براین و هەی کورە ڕەحمە لە داک و وتی چی؟ ڕەحمە ڕەحمە لە داک و بابت دەیهینم ها چی وتی؟ ئالعانە چنێ نییە؟ ئیشاڵە ئیشاڵە دێمە خزمەتت. دەسە بەبڕی. دە باشە خوا حافز خوا حافز خوا حافز مارد ئاوا مارد ئاوا مارد ئاوا. تەواو. باشە ژنێ دەرێ بیهینە مادام کوڕێتوە حیسابکە برازایە خۆم. دەرێ لەکنە خۆم ژنەکەش دەبێ کوڕەکەم. بەڵام ئەڵێم چۆن سرکێتەکە دایە مونجا بڕۆین؟ ها؟ سرکێتەکەش دایە مونجا بڕۆین. ئەوجارە دەست لە سرکێت و مرکێتان بدەینێ ئیلا جێتە دەخەنێ وەرە بە پێشکەوە هەتا کونەوەی دەی وەرە بە پێشکەوە دەی وەرە دەی وەرە. لێ بەدە سەعید. چار نەفەر کەباب سەرچاو لۆ کێ؟ ئا لۆ ماڵی کاک حەیدەری بەچاوان ئێستە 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 سەر هەردوو چاوم وەرە بابە وەرە وەرە ئەوانە خرکەوە وەرە ئەوانە خرکەوە زوو باوە ئەو مێزەی خاوێکەن ئەوجە بزان چ پێ دەڵێن کوڕم چار نەفەر کەباب لۆ ماڵی مام حەیدەری یەکسەر لەگەڵ زەفەری دەنێری باشە دڵ دەی بڕک زوو بە کوڕم ئەوها بێ ڕوو ڕیش مەکە مەدەری حەلەلیشی دێ و دەچی ئۆ فەرموو فەرموو فەرموو. سلام علیکم. و علیکم السلام. چۆنی باشی ئەحواڵت باشە؟ یاخوا بەخێر بێی سەرچاو. چۆنی باشی ئەحواڵت؟ سەرچاو. وەزع چۆنە؟ ئەوە ئەوە؟ ئەرێ وەڵڵا. خۆشحاڵم. ئەها سەرچاو. ئەرێ کوڕ وەزعت کوا؟ چاو مازەکەم. سەعید کەبابەکی بخۆ ئەوجە ڕاست دەست بە قسان دەکەی. دەزانی چیە برام بەخوای ئەتوو ئەو کوڕەم لە بۆ جێ بەجێ بکە وا حساب کە نیە هەموو شتەکم خواردیە. ئەرێ ماڵە ئاوا بێ تۆ زۆر سەیری ترشەکە ڕاخە کەبابەکەی بخە بەسەرا. ئەتوش دەخۆی بابە. وەڵای من ئێستا سەیری باوکمەکەم حەزم لە گندۆرەی دێ نییە. کورە دە بەس کە کورە. سەعید بە قورعان قسەیتی حەیدەر بە گندۆرە خەتخەتەکان دەچی. ئەوە ئەوها سوعبەت چیە سوعبەت یەکە. باشە کوڕم چ دەزانی یان دەزانی پیازی وردکەی؟ وەڵا هیچ نازانم. کورە پیاز وردکردن چیە خۆم کوانێ ئەو خێدانە لە تەختینی چەوانی نادەم کەمت دیتەوە چ پیاز لۆ داکت ورد دەکەم؟ ئێ زانم ئەزانم بەڵام دوای فرمێسکێ بە چاوە لە خۆم وتم. باشە واز لە پیازی بینە کوڕم تەماتەی دەزانی وردکەی ونیە؟ تەماتە؟ ئاگە سوور بێ. ئاه تەماتە ئاه ئەوە نیە هەر تەماتە هیچ نیە خڕ و خڕە چەقوو نیە دە پان دەبتەوە. بە قورعان هەر چەندی تەماشای دەکەم بە کەلکی هیچ ئیشێکی نا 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 بەوە نییە. بەوە نییە دەزانی کەبابیش دەزانم. کو یان دەزانی کەبابی لێدەی؟ نازانم بیخۆم. سەعید ئەوە خراپ دەومی گرتیە دەزانی و قەت بە تو نەچووە. دەزانی چیە بەخۆی نیە ئەوە ئەو کوڕە بەس تەمەشاکە وەڵڵا نیە خێر و بەرەکەت لە نیچەوانی دەباری دەستەکی پاک دەست خاوێن درەکی پاک قەت برێ نیە خێر و بەرەکەت لە نیچەوانی ئەو کوڕەی دایە ئەتو قازانج دەکەی ئەلێر کوانیە ئەو کوڕەی لەکنە خۆت دانێی. ئەتو ئەو خوایە. هەر نیە سەر بەسە کاوری داگریتن پڕ زێڕ دەبیتن. وەرە کوڕم ڕگاوی لەوە بینە وەرە دنیای خەرا کردیە کاکە ئەوە زاجە ئیشەکی ئاسانی دەدەمێ لە پێش دەرکەی دادەنێم بەس بە خەلچم لێ فەرموو. فەرموون یاڵا فەرموون بۆ ژوورەوە. ڕاوە کوڕە ڕاوە کوڕ بچێ. کورە خۆ ئێر و کوانە پێش دەرکەی نێ ئێرە ژۆرێ فەرموو فەرموو لە چ دەکەی؟ تۆ زۆر گێژی ئەمە بن لەم دەقەیە مەعاشەکەم بۆ سەرف بکە. دەزانی چیە ئەتوو بەس لەوێن دەرێدان لە پێش دەکەی برێتە خەرچی فەرموو ئەگەر ئەلێر کوانە نەبووە سیرم سیرمانێ جێی نەفەری نابتەوە ئەوەندە سەری بەڕزقە. ئەی دە وەعد بێ ئەمنیش مەعاشەکی باشی دەدەمە سەرەما. ئەی کەی خانەنشین مەکەن؟ کورد ڕاوەتە نابی بڕەک ئیش ئێ باشە با منیش ئیشە بۆ وەکم دۆزمەوە. چ؟ لەم سەر سوچە دانێ وەکو میزەڵانەکە ناوە بکە. ئاوا. وەڵا سەعید گەورەتی کرد دەزانی؟ کورە ئەوە نییە سوعبەتی دەکا سوعبەت نییە ئەوە هەموو جارێ لە مارێ دادەنیشی لەگە داچی نییە ئەمە بەس پێی پێ دەکەن سوعبەتی هەند خۆش دەکا هەند خۆش دەکا. سەعید ئەتوو بڕۆ کاکە بڕۆ ئیشی خۆت ئەمن ئێستا ئەوەی دەبەم لە پێش دەرکەی دادەنێم با ئیشی خۆی بزانی و تەواو. بۆ کوێ بڕوا؟ بخۆ من هەر بە ئاسانیش ناکەم. دە باشە کوڕم ئەتوو لێر کوانە نییە بە جوانی لە پێش دەرکەی نییە بە جوانی بە خێرهاتنی خەرجی بکە ئیشێکی جوان لۆ مامت بکە باشە. باوکە ئەخە من ئاوا ئیش ناکەم ئەبێ کۆم زەلامانە چاکەتی سوورم لەبەر کەن. چ؟ چاکەتە سوورەکان. چاکەت سوور وەرە بابە وەرە وەرە چاکەتە سوور لەوەی بینە. ئێکس لاجە؟ چ؟ ئێکس لاج. کوردە لە بەرکە کوڕم لە بەرکە ئەو جلچی ئیشێ ئێکس لار بی و گەورە بی و گچکە بی و. وەڵای زۆر جوانم. ئەوە هەر لە ئێستا ڕانیە لۆ خۆت خەنی بووی قەمیسەکیشی دایێ. زۆر سەیرە حەز لەمە حەز لە برنجی سوورەکەم بیخۆم. کاکە ئەمن کاکە تو بڕۆ برام. باشە. هەستە کوڕم هەستە وەختی دایە نییە هەستە ئیش وەختی ئیشێ هەستە دەی یەڵا وەرە لەگەرم وەرە با تێ بکەین. ئێ باش بەسەر چاو. چاوم لە خزمەتی باشە قسەی خۆش بدە. نا نا هەر وای یەکەم. قسەی خۆش لەگەڵ خەلکی. بەڵێ ئەم کەی مەعاشەکەم ئەیتێ؟ وەرە دە وەختی مەعاشە دە بڕۆ جارێ دەست بە ئیشەکەی بکە. سەر عەزەبێ. باش باش. یەڵا کەباب یەڵا کەبابی خۆشمان هەیە کەباب. یەڵا وەرن بۆ کەباب کەباب ئێمە بە گۆشت دایکەین زۆر مهمە. بەخوا وەساکەمانەوە لە مهمە ئەڵێ عود لێیە ئاوا نیە ئاوا کەبابەکە لێیە. یەڵا کەباب بە ترشەوە. بەڵێ بە قورێ دەمی شماوی کرد. ئەو بۆ کوێ بۆ کوێ؟ بڕۆم وەڵا ئیشم. کورە بابە ئەو کەبابە خۆشەیە بۆ کوێ ڕۆی؟ برام خۆ چەتە ڕێگر نییە، من نانم خواردە پێم ناخورێتەوە. کاکە کەبابی ئێمە بە گۆشتە، تەماتەی لەگەڵایە، ترشە، ئەمەنە خۆشە، هەر بەلاشیشە. حیساب مەکە، ئەمن برسیم نییە و دەڕۆم کاکە. وەرە ناڕۆی بەخوا، وەرە. یەڵە بۆ ژوورەوە، دەی. یەڵە. بەخێر بێی سەرچاوم. هەر وەڵا چکو دانێکم کرد بە تەڵەکەوە. باوکە هەرێ وچ کەبابە چیە بۆ خاتری خوا. وەڵای خۆشم حەزم لێی کردووە. وەڵا لە وەرە بۆ کەباب، کەبابی خوا. وەرە وەرە وەرە. بۆ کوێ؟ وەرە کاکە بانم دەچم بۆ دوکانی ئەولا. وەرە بابە کەبابمان لێ، بەخوا کەبابمان ماشەڵا جا تۆ بنێ کەباب بە عەمود بۆ تۆی لێ بەین. کاکە جا من ئەڕۆم ئیشی دوکانم هەیە. وەرە کەبابی خۆش. وەرە نان ناخۆم برا برسیم. وەرە هەر بەلاشە. بەلاشە؟ ئا دە بڕۆ دە. برسیم نییە. وەرە دە بڕۆ ژوورە ماڵە بە خورنە گیرێ ئەخوا. خۆشترین کەبابمان لێ. سەلام عەلەیکم. دەست خۆش بابە دەست خۆش. ئەرێ کاکە دەبینە ئێ ئاورم لە ساڵ بەخێر بێی برا مستەفا ئەحمەد بابە. برا شتە کەبابش قەت سەرم نییە برا. وەختی وەیە. ئەلۆ. کورە کاکە دێم دێم ئەی هاوار توشی بەرای خۆم بمە دە دوو دەقە پێ نەچێ ئەنگۆ لۆ سەردانە دەرچێ منە ئێستا دێم پار نانش دەخۆم دێم. وەلا کاکە ئەو کەس بۆ نایە کەباب بخوا باوکەر خۆزگەم پارەم پێ بوایە دوو نەفەر کەبابم خواردایە باوکەر وەلەو بۆ نەخۆشە ئەرێ ئەو کەبابە چیە؟ ئەوە چیەکەی لەوێ؟ وەڵا چای دەخۆم. بەخوا بێ ئەقڵە. ئێ لۆ؟ ئێ بابە خەڵک کەباب ئەخوا ئەنجا چاکەیەکا بەسەرا. ئێ قوربانی هەردوو چاوت بم ئەمن نانم خواردیەوە چای دەخۆم. نا نا نابێ کەبابێکی کەش بخۆی. ناخۆم پێم ناخۆم. ئاخر حەز ناکرد بە قسەی خۆش بوو بم. نا کاکە خۆ. وەرە هەسە بۆ ژوورەوە. ڕاوە کاکە نا. هەسە بۆ ژوورەوە دەی. نانم خواردیە کاکە. کاکە کەبابەکەی ئێمە خۆشە هەر بەلاشە بەلاش. بەسە لێ. دەبڕۆ دەی. لە کەبابی بۆ دانێ تەماتەی بۆ دانێ ترشی بۆ دانێ سلام علیکم. وعلیکم السلام دەست خۆش بی وەڵا بابە جێژۆ کە سەری بە ڕزقە. وا مەعنای تیایە ئەخر ئەو کەبابە خۆشە مانێ خەڵک نایخوا یەڵە کەباب یەڵە کەباب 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 بە گۆشتەوە ئەوە چیە کارە لێرە ئەی بۆ نایە نان بخۆی ماڵ ئاغا بێ کاکە گیان چۆنی باشی ئەحواڵت باشە؟ چاوەکەم چاکی. ئەوە چیەکەی لەوێ؟ وەڵا سەیارەکەم تێک چووە. یەعنی شێت بووە؟ ئەرێ وەڵا تێک چووە. دە باشە وەرە نانەکەم بخۆن جا لە تێر تێر و تەسەلی پیشان. ئاخر ناتوانم چاوەڕێ وەستا. ناتوانم نییە ئەبێ بێ نانەکەم بخۆی. ئاخر وەستا وا چاوەڕێم دەکا وا دێتن. کورە بابە نانەکەم بخۆ ئەنجا تەماتەمان هەیە تەماتەی سوور سوور. بەخوا سەیارەکەم تێک چووە. دە بەخوا یەتە ژوورەوە. هەر بەلاشە بەلاش بەلاش. وەرە سەیارەکە چی نان خۆتی خزمەتی کە خێرا. بەخێر بێی بەخێر بێی وەرە بابە وەرە خزمەتی مشتەریا بکە بزانە چ دەخۆن. وەرە ئەو بێزە ئێرە خاوێن کەوە. بەخوا وەکو مریشکێکە مەکو لانە. ئەی ئافەرین. ئەڵێم جێگا ماوە؟ وەرە بینە بینە. سلام علیکم. سلام علیکم. علیک السلام. سەرچاو. بەخێر بێی. هاوڕێی بەرنامەیە ئەویش. بەخوای ئەوە پێدەچ بە زۆری نابیان. بەخوا پێدەچی. کورە خۆزگە ساڵێک پێشتر ئەتوم ناسیبا ساڵێک پێشتر بایە شاگرد پێنج شاگرد بێ هەندی تو ئیش ناکەن. کاکە دەستان خۆش بی گەلەک مەمنون. عافیەتت بی برا کا وەرە وەرە وەرە. کەباب کەباب. چێوە کاکە چێوە نابی پارەی خواردنەکەی بدەی. کورە پارەی چ بدەم کاکە ئەم بۆ خۆم کەباب خواردم ئەوە بە تۆبزی ئەم دای ناشۆرێ. ئەو کە نانەکەت خوارد یان نا؟ ئێ خواردم. ئێ تەواو پارەکەی بدە. کورە کاکە ئەوەی لە دەرێ هاوار دەکا وەرنە ژۆرێ بەلاشە بەلاشە ئەمش لۆ هاتمە ژۆرێ. کورە بەلاشی چ کاکە بەلاشی چ برا. کورە بابە بەخۆ قسەی خۆتانە. کورە وەرە کاکە وەرە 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 وەرە. کورە جومعە جومعە. بەڵێ بەڵێ چییە؟ جێگای ماوە نەفەر بنێرم؟ ئەوە لۆ جواب نادەیەوە؟ ئێ خۆ نازانی جومعە دەوام نییە ئیتر بۆیە مشت کورە جومعەی چ جومعە؟ ئەتوو لۆ بە خەڵکی دەلێی بەلاشە کاکە لۆ دەلێی بەلاشە؟ ئێ کاکە وتم بۆی بزانن کە بابەکەی ئێمە فەرقیە لەگەڵ ئی خەڵکە هەر بەلاشە بەلاشە وە نازانن. کورە مەلێ بەلاشە کاکە مەلێ بەلاشە بڕۆ بە خەڵکی بلێ کەبابمان خۆشە فەرموون نانی بخۆم بەس مەلێ بەلاشە. یەعنی کەباب لە باشە؟ کورە دە مەلێ بەلاشە کوڕم کەلیمەی بەکە بەلاش بەکار مەینە. یەڵە کەباب کەبابەکەی ئێمە بەخوا بەلاشە لەگەڵ ئەوانەی کە فەرقی هەیە. لا حول ولا قوة بزانە تووشی چ هاتی؟ کاکە گیان دەستان خۆش بێ. سەرچاوم وەرە کاکە وەرە وەرە چییە؟ چییەوە دەستان خۆش بی چییە؟ خێراتم دانایە. کاکە بۆ دوکانە چوومە پیاوە پشتم لی گرتم هێنامە ژوورەوە. چی گۆ گۆتی بەلاشە؟ گۆتی بەلاشە وەرە نان بخۆن بۆ خۆتان. کەکە نانەکەت خواردی کاکە شتەکمان بۆ. وەرە بڕۆ شتی چێ مەمنونیش بن نان لای ئێوە خواردووە. خوا خێرت بنووسی بابە مەمنونە. یاڕەبی خوا خێرتان بنووسی وەڵڵا کەبابەکەتان دەرەجەیەکە ئەمن نانم خواردبوو دووبارە نانم خواردەوە یاڕەبی دەستان خۆش بی. بابە بەخێر بێی. سەلامەت بی. ئینگۆش بەلاشە؟ ئەرێ وەڵا شاگردەکە نانی. داوای ستان کردیە؟ یەک شیش کەباب. نەینی بابە نەینی کەبابی نەینی کەبابی لێ نەدەی ئۆجاغی بکوژێنەوە ئاوی بە ڕۆژی داکە. هەستە بابە هەستە هەستە بڕۆنە دەرێ هەستە هەستە بڕۆنە دەرێ بەلاش خانەم نانایە. یەڵە دەرێ هڕی بابە هڕی یەڵا. کورە جومعە جومعە. بەڵێ بەڵێ. وەرە وەرە هەی ملت وشکارێ وەڵا. وەڵا ئەمرکە. دەزانی چ دەکەی؟ یەکسەر تەکسێکی دەگری هەتا لۆ ماری بابن لۆ کەس سەعید. نا نا من کەباب بە دلیڤەری نابەم، هەر ئیشی خۆم بەکەم یا کەباب وەرم بە کەباب، کەباب بەلاشە. نا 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 تەواو پێویستیم بە تو نییە بابە، ڕاست بڕۆوە ماڵێ کوڕم ئەتوم نایە بە فلسەکی یەڵا. ئێ ئەخر برسیمە ناوێ شیشە کەباب. برسیت قوزڵ قورست دەدەمێ. قوزڵ قورست دەدەمێ.